گەر ببی بە پۆڵا و دنیای بە کۆڵا ئەبێ برزێ لە ژێرەم خۆڵە ئای بۆ ئەو ڕۆژەی لەسەر تەختێک داما لە نێومان دەشۆر توانای هیچمان نییە ناتوانین یەک پەنجەیە بجۆڵێنینەوە گیامان ڕق بووە خەڵکی ئەم دی و ئەو دیمان پێ دەکەن ئەو ڕۆژەمە لەبیر چووە لە ئاشەمان بێڕۆح دەمێنێتەوە وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد